ئەڕۆینە لای میوانی ئازیزی بەرنامەکەمان لەم بەشە، بەڕێز گەشتیار محەمەد سەرپەرشتیاری پەیمانگای زەنگینمان لەگەڵدایە، لەبەرئەوەی کە ئەم چالاکیە لەلایەن ئەم پەیمانگایەوە بەڕێوە چووە. کاک گەشتیار سڵاوت لێ بێ. سڵاو لە ئێوەش. بەخێر بەیانتان بێیت. باش. بەیانی باش. فەرموو. بەخێر بێیت. باشی؟ سەرچاو. بەخێر بێی. فەرموو. سپاس بۆ بەخێر بێی. تۆ. سەرچاو. بژیت. بەخێر بێی کاک گەشتیار. سپاستان ئەکەم. سپاس بژیت. بۆ ئامادەبوونت. سپاس بۆ ئەم زۆر بەخێر دەرفەتە بێی. بێمەتان بەخشیوە. سڵاو لە چالاکیەکە؟ بینەران و بیسەرانی کەناڵی کورسات. سڵاو لە بەڕێزی. سپاستان ئەکەین کە ئێوە ئەم دەرفەتەتان بێم بەخشیوە و گرنگیتان داوە بەم بابەتە کە چالاکیەکی گرنگە بۆ مناڵان. زۆر سپاس. ئیشەڵڵا کە هەموو مناڵانیش دڵخۆش بوون بەتایبەت لە ڕێگەی ئەم چالاکیەی ئێوەوە. ئینشاڵڵا. چالاکیەکە ئەمڕۆ کەواتە بەڕێوە بەڵێ ئەچێت. چالاکیەکە ئەمڕۆ ئەکرێ. پێمان بڵێ زیاتر زانیاری لەسەری چی چالاکیەکە هەیە؟ بە ناوی منداڵان سەرکردەی داهاتوون. هەدەفمان ئەوەیە کە منداڵان هەمیشە گرنگن بۆ کۆمەڵگا و بەڕاستی پێویستە پەروەردەیەکی باش کرێن کە خزمەتکاری کۆمەڵگا بن و ئەمانە سبەینێ دەبنە داینەمۆیەک و هاوکات دڵسۆزێک بۆ کۆمەڵگاکەمان. بۆیە گەر دیقەت بەن ئێوە یەکی شەش خۆی ڕۆژی جیهانی مناڵانە، ئێمە هەمیشە لە ڕۆژی یەکی شەشا زۆرترین کات یادی منداڵان دەکەینەوە لە لای دایک و باوکەکانەوە یاخود لە ڕووی هەر چالاکی و ڕێکخراو و هەر شوێن و دەزگایەکەوە کە یادی ئەو بۆنەیەکەنەوە. ئێمە وەکو پەیمانگای زەنگین کە ئەم چالاکیە ئەنجام دەدەین بیرمان کردەوە با ئێمە یەکی شەش نەبین، با ئێمە جیاوازتر بین، با بەرەو ئێمە بیر پیری لەوە ڕۆژەکە بکەینەوە، چوونەوە. بەڵێ پەیامێک بین بە گوێی دایک و باوکان بڵێین تەنها یەکی شەش مەکە بە ڕۆژی مناڵان. هەموو کاتەکان ڕۆژی مناڵانە، هەموو کات گرنگە بایەخ بدەی بە منداڵەکەت. لێرەوە دروشمەکە، پەیامەکە دەست پێ یەکا، کە ئێمە لێرە هاتووین بە چالاکییەکی مناڵان خۆیان دەست پێ یەکەین، کە ئیش بریتییە لە ڕاکردنێک. باشە. ڕاکردنێک کەوا مناڵەکان دڵخۆش کا، ڕاکردنێک کەوا بکا منداڵەکان چێژ وەرگرن، منافەسە دروست کێ. بەڵام لە کوێی هەموو ڕاکردن و منافەسەیە خۆشەویستی دروست بێ. کە ئێمە ئەمڕۆ کە منداڵەکان دەبینین، پێش ئەوەی بیانبەین بۆ چالاکیەکە پێشوەخت قسەیان لەگەڵ ئەکەین، ڕەسمیان ئەگرین، ڤیدیۆیان ئەکەین، هەنێ ڕێمایی جوانیان پێ ئەڵێین، پێیان ئەڵێین ئێوە ئەمڕۆ هەر کامێکتان براوە بن هەمووتان براوەن. ئەمە بۆ مناڵانە بە گشتی یاخود چەند مناڵێکتان جیا کردۆتەوە؟ ئەم چالاکیە ئەوەی کە من پرسیارم کردووە و گەڕاوم لە کۆمەڵە مامۆستایانی بەڕێز کەوانی لە بواری وەرزشا شارەزان، تا ئێستا ئەم چالاکیە تەمەنی شەش بۆ دوانزە ساڵ لەسەر ئاستی هەرێم و ئێراق نەکراوە. تا ئێستا ئەم تەمەنە چالاکیی وای بۆ نەکراوە کە شەش بۆ دوانزە ساڵ بەیەکەوە بن. عادەتەن کراوە لە سەروو دە ساڵەوە، نۆ ساڵ بۆ سەرەوە یان یانزە ساڵ بۆ سەرەوە و لەگەڵ 18 ساڵ و پانزە ساڵانە تێکەڵبوونێک دروست بووە، بەڵام خاس بڵێی چالاکییەک بۆ تەمەنی شەش بۆ دوانزە ساڵ شتێکی وا نەکراوە. یەکێ لەو تایبەتمەندیانەی کە لەم چالاکییە کرێ ئەو تەمەنەیە کە تیایدا منداڵێکی بچکۆلە بۆ من مناڵێک بۆ لام وتی مامۆستا وتم بەڵێ وتی جا من لێسەوە دۆڕاوم وتم بۆ وتی ئەی من شەش ساڵ و دوانزە ساڵ پێشمەکەوێ وتم ئەزیزەکەم مەسەلە لەوە نییە کە ئەو پێش تۆکەی گرنگی چێژ لە کاتەکە ببینی ڕەنگە تۆش لەوە بەریتەوە یعنی ئێمە ئالێرانەیە هاتوین جیاوازێکمان دروست کرد لە تەمەنەکەیە خاڵێکی تر کە لەم ماڕاسۆنەیە یان لەم ڕاکردنەیە بەدی ئەکرێ بریتە لە خودی مناڵ خۆی یعنی لە ناو ڕاکردنەکە کە ڕاکردنەکەش تەواو بێ ئێمە چالاکی ترمان ئامادە کردووە هەمووی مناڵ وەکو چی خۆیەتی چالاکیەکان؟ وەکو وتاردان دوو منداڵی ئازیزمانەیە کە ئیلی خان و سالی خانە تەمەنیان هەشت ساڵە وتارەیە زۆر بە شێوازێکی جوان وتار پێشکەشەکەن لەسەر بابەتێکی جوان و پێویست کە بۆ منداڵانە ئێمە هاتوین وەکو پەیمانگای زەنگین هەنێ پەیام لە ڕێی مناڵەوە دەین چەند جای وایە منداڵ لە ڕێی منداڵەوە کاریگەری زیاترە وەک لەوەی کە کاتێک کە گەورە قساکە بۆ دایک و باوکان دایک و باوکان قساکەن بۆ مناڵەکان من زۆر کار ڕووبەڕووی کێشانە بووم دایک باوک ئەڵێ مامۆستا وەڵای گوێ لە من ناگرێ بەس کە جای وایە بەڕێز قسەی بۆ کە یان مناڵێک کە ئەبینێ لەسەر ئەوە کاتەوە هەندێک قەتان داوێ مناڵێک کە خۆی کاڵە وەڵا لە فڵان مناڵەوە فێر بووە ئێمەش هاتووین لە پەیمانگای زەنگین ئەم سەنتەرەمان بەکار بێنە ئەم شێوازەمان بەکارێنە منداڵەکان بەکار بێنین بۆ پەیامەکانی گەورەکان بۆی کە باشە. وایان لێ بکەین ئیسفادە بکەن. باسی وتارت کرد. بەڵێ. چۆن ئەو منداڵانەتان ڕایەنەوە کە بزانن بە شێوازێ لە شێوازەکان کۆمەڵێ مناڵی کە لە چواردەوریان قسەیان بۆ بکەن؟ بەڵێ. یەکێ لەو خاڵانە کە من ببورە هەر ئاوا ناوی پەیمانگای زەنگین بەڵام یەکێکە لە پەیامەکانیەتی ئامانجەکانیەتی بریتییە لە منداڵ بەکار بێنین بۆی کە پەیامەکان بگەێنین بە شێوازێکی جوان ڕاهێنانیان پێکەین من خۆم یەکێکم لەوانە کە ڕاهێنانیان پێ یەکەم شێوازی ئەوەیان فێرەکەم کە نابێت ترسیان هەبێت شەرمیان هەبێ ئەمەش لە ڕووی کۆمەڵە تەمرینەوە کرێ چەندین جارە کرێ جاوێت ترسی ئێستا مناڵانە کە لامان بووە ترسی هەبووە جا بە تایبەت ئەمڕۆ ئەو دوو مناڵەمم نێ مامۆستا ئەو هەموو خەڵکە لێ من قسەیان بۆ بکەم وتم زۆر احتیادیە بەڵام پێشتر چونکە وتاریان داوە کۆمەڵە لە مەرحەلایان بڕیوە بۆیە شتەکە نۆرماڵ بۆتەوە و بەڕاستی گرنگیشە منداڵان لە ڕۆژگاری ئەمڕۆدا زۆر بە شێوازێکی باش و گرنگ پەیامەکانی خۆی بگەیەنن والحمدللە ئەگەر دیقەت بێ منداڵانی ئێستا زۆر باشتر دەزانن بە هۆکاری کرانەوەی سۆشیال میدیا و کۆمەڵە شت بەکارهێنان منداڵان ئێستا مەعلوماتێکیان پێن بەڵام پەخشی ناکەن یانی ناتوانن پەیامەکان بگەیەنن بۆیە ئێمیش زۆر لەسەر ئەو خاڵە ئەکەین جا لە ماڕاسۆنەکەیە سەعات چوار ئەنجام ئەدرێ. لە پارکی ئازادی یەکێ لە خاڵەکانی تر کە پێ خۆشە ئاماژەی بێم جیاوازیکی ترە دایک و باوکان دێن بۆ چالاکیەکە و لەوێش سەردانی باخەکەن من بەڕاستی باوکێک وتی مامۆستا خوا خێرە بنووسێ من زۆر کار حەزەکەم بچین بۆ پارک بەس خێزانم جای وایە ئەڵێ وەڵام بەخوا حەزمان لێ نییە و با یان بڕۆین بۆ باخەکە ئیشیان هەیە و ئا یان ئیشمان هەیە یان بە عەکسەوە دایکەکە ئەڵێ با بچین بۆ پارکێک بۆ پارکێک شوێنێک بە بۆنە هەواری شابێک کە ئێستا ئەوەی فستیڤاڵی تام هەیە یان ئەوەی پارکی ئازادی کە ئەم چالاکی ئێمە هەیە بۆ نە ئەڵێ مامۆستا لە ڕێمە فرسەتە ئەمان توانین لە ناو گۆڕەپانێکا بیکەین یان شوێنێکی وەرزشی بێ بەڵام ئێمە هاتین پەیامەکەمان گۆڕی با لەگەڵ چالاکیەکەیا جەوگۆڕینێکیشی تیا بێ با باشە. دایک و باوکان جێیەک بگۆڕن دیمەنێکی جیاوازتر ببینن دایک باوک ئەڵێ مامۆستا من خواردنم هێناوە لەوێ کە چالاکیەکە تەواو بوو خۆم لەوێ سەیرانێکیش ئەکەم و دڵی مناڵەکانیش خۆشەکەم باشە ئەمە کاتەکەی شتێکی جیا تۆزێ گەرم نییە؟ خۆی ڕاستی چوار ئەتوانم بڵێم گەرمە بەڵام ئێمە دۆچێ بیخێنە چوار و چارێک ئەو ناوە بەس مشکلەکە لەوێ چالاکیەکانمان چکا زۆرن ئەگە بکەوێتە شەوە منداڵ کۆنتڕۆڵی تۆزە قورسە یعنی مەکێ لەو شتانەی کە زۆر بەڕووینەوە هەر رکلامێکی بەسیتمان بۆ کرد یەکسەر ئۆتۆماتیکی ینی خەڵکێکی زۆ زۆ بەدەمی هاتووە ینی ئەتوانم بڵم زیاد لە 200 نەفەر زیاترمان ئیلغا کردوتەوە باشە ئێوە ئەی ئامادەکاریتان کردووە گەر خوا نەخواستە مناڵێک ئێستا تووشی پێکان بوو پێویستی بە خزمەتگوزارییەکی تەندروستی بوو بۆ ئەم بابەتانە؟ بە تاکید ئێمە سوپاسی تەواوی ئەو سپۆنسەرانە ئەکەم چونکە بەڕاستی هەر پڕۆژەیەکی جوان کە ئەکرێت چۆن ئێوە ئێستا ئێوە دڵسۆزی و خەمخۆریتان نواندووە ئێمەتان بانگهێشت کردووە ئەم بەرنامەیە بۆی زیاتر خەڵک ئاگاداری بێ ئەمە بۆ خۆی مهیمە ئەمە جێی دڵسۆزی و خۆشەویستییەکە کە ئێمە سوپاسی ئەکەین بە هەمان شێوە سپۆنسەرەکانیش ئامادەیان دەربڕیوە کە کۆمەڵە سپۆنسەری زۆرن کە هاوکاریمان ئەکەن یەکێ لەوانە ئەو سپۆنسەرانەی کە هێنامانن یەکێ لەوانە بەشی تەندروستین کە بۆ نمونە بەشی تەندروستیمان هێناوە بە ئیسعاف شوێنیان ئەکەوێ و لەگەڵەوە دکتۆریشمان هێنا اختصاص یعنی دکتۆری اختصاصی مناڵانیشمان هێناوە خاص لە بوار لەو بوارەیە بووی خوا نەخواست حاڵەتی دروست بێ ئەگەداریان بێ بە ئیسعافەکەش لە دوای مناڵەکانەوە ڕوا هەر کێشە و گرفتێکە بێ لەگەڵیان بێ. ماوەکەی چەنەکە؟ ماوەکەی تەقریبەن یەک کیلۆمەترە بێ. ماوەیەکی زۆر دوور درێژمان هەڵنەبژارد چونکە مناڵەکان تەمەنیان بچکۆلەیە بووی زۆر ماندووش نەبن. ئێمە هاتین کۆمەڵە پێداویستیمان بۆ تەرتیب کردین. هەر منداڵێک بەشداری ئەم ماڕاسۆنە کا یان ئەم چالاکییە کە ناوی منداڵان سەرکردەی داهاتوون هەمووی دیاری وەرەگرێت. بۆی هیچ مناڵێک بێبەش نەبێت. باشە بەس کوڕانە یاخۆ کچانیشە؟ کچانیشە هەردووکیەتی. خۆشبەختانە کچێکی زۆر زۆر بەشدارە. تێکەڵن؟ بەڵێ تێکەڵە. هیچ جیاوازیەک ناکەین و پێشمان خۆشە بەڕاستی ڕێژەی کچێکی زۆر زۆریش بەشدارە ئەی سەرەتا و پرسیارمان لێکرا مامۆستا جا کچ بە کەڵکی وت وتم بۆ بە کەڵک نایە پای جەو گۆڕێ کوڕ چۆن جەو گۆڕێ با کچەکەش جەو گۆڕێ هەردووکیان یەک تایم با جەو گۆڕن با دڵخۆش بن با خوشک و براکە منافەسێکی خۆشەویستیان بۆ دروست بێت لەو جەوەیە و من یەکێ لەو شتانەی کە زۆر گرنگیم پێ داوە دڵخۆشتنی مناڵە چونکە یەک شت دێ هەموومان ئاگاداری منداڵ وەکو گەورە نییە زوو دڵی ئەشکێ زوو ینی بۆ نە حاڵەتێک شتێک بە دڵی ئەو نەبێ یەکسەر ئەها لە شتەکە بێ ئینەکە ئاڵێ بێزاریەک دەرەبڕێ یان دڵشکانێ دروستە بێ بۆیە من هاتووم تەواوی ئەو منداڵانی بەشداریان کردووە دیاریم بۆ تەرتیب کردوون. ئامادەکارییەکانتان چییە؟ بۆ نموونە لە پارکی ئازادییە ئەمڕۆ لەوانەیە قەرەباڵغێکی زۆری پێوە دیار بێ، ئێوەش پێویستتان بە ڕێڕەوێکی باشە بۆ ئەو منداڵانە تیایا ماراسۆنەکە ئەنجام بەن، چیتان کردوو بۆ؟ ئێمە وەکو خۆمان وەکو پەیمانگای زەنگین زیاد لە 50 گەنج، گەنجی چالاک، گەنجی کە الحمدللە ئەتوانم بڵێم زۆر بە باشی ئەتوانن کارەکان بەڕێوە بەرن، زیاد لە 50 گەنج دابەش کراون بەسەر تەواوی پارکی ئازادییە لە دەستپێکەوە کە خەڵک داخڵ ئەبێ، لە کاتی شوێنی دەستپێکردنەکە و تەواوی ڕاکردنی منداڵەکان. بەدەر لەمە ستافی تریشمان داناوە بۆ یەگە حاڵەتێکی نەخوازراو هەر شتێکە بێ ئێمە ئاگەداری بین و بەدەر لەمانە وەکو ئاماژەم پێ دوو بەشی تەندروستیمان ئامادە کردووە بەشێکی بۆ ئەوەیە کە هەر منداڵە پێویستی بە هەر شتێ بێت بەشێکی تریش کە لەگەڵ منداڵەکان ئەڕوا بەدەر لەمە ڕاهێنەری نێودەوڵەتیمان هێناوە کە خاس مامۆستای وەرزشە، ڕاهێنەرە، ڕاهێنەری یانوشتە، زیاد لە چوار ڕاهێنەرن هاتوون، ئەوان لەگەڵ منداڵەکانە ڕاکەن وا بۆی هەر هەیە گرفتێ پێشوەختە کۆمەڵە ڕاهێنان و ڕێنماییان بە تاکی پێ بکەن؟ پێشەوە هیچ ڕاهێنانیان پێ کرێ بەس لەگەڵ ڕاکردنی منداڵەکانیشا لەگەڵیانە ڕاکەن ڕاهێنەرێ لە پێشەوە ڕاهێنەر لە دواوە ڕاهێنەر لە ناوەڕاستایە ڕاهێنەرێ لەملاولایە ئەڕوا بۆی ئاگاداریان بن گزێکی تێنەکەی، پاڵانێکی تێنەکەی، عەزێتێکی تێنەکەی، بە مانای کەلیمە ئەتوانین بڵێم ئامادەکارییەکی زۆر باشی بۆ کراوە کە بتوانین مناڵەکان دڵخۆش کەین، چونکە من تەنها پەیامم ئەوەیە منداڵەکان دڵخۆش کەم. ئەو ڕۆژە مناڵەکان ڕۆشتنەوە کە باوکی گوتی مامۆستا یاخوا خێرتان بنووسێ بەڕاستی شتێکی زۆر جوانە ئەمڕۆ مناڵ کارت وەرەگرێتەوە لەگەڵ دڵخۆشی کارتەکەش ئەو چالاکیە هەیە لەگەڵ تەواوبوونی یان تەواوبوونی تاقیکردنەوە یەکسەر ئەم چالاکیە هەیە. یانی ئەمە دڵخۆشکردنی منداڵە و بەڕاستی فرسەتیشە دایک و باوکان یانی ئەمە بەکار بێنن بۆی کە منداڵەکانیان بێنە دەرەوە بەڕاستی ئێستا من زۆر گیرۆدەی منداڵەکان لە ڕێی موبایل لە ڕێی سۆشیال میدیاوە و بابەتی تەلەڤیزیۆنانەوە کە زۆر دانیشتوون ینی بوونەتە مناڵێکی گۆشەگی مناڵێکی داخراو تێکەڵ بە مناڵی کە نابن یانی کە لەو شتانەی کە زۆر دڵخۆش. دڵخۆشمان ئەکات، دایک و باوکێک زۆر دەستخۆشیان لەم ئیشە کردووە. یانی من کە دڵم پێی خۆش بوو ئەونی تر تەرجیع بووم، وتیان مامۆستا بەڕاستی ئیشێکی گەورەتان کردووە، ئێمەتان وا لێکردووە منداڵەکانمان لە کۆمەڵە فەراغ بێننە دەرەوە و هاوکاری بن و لەم چالاکییە بەشداری کەن. و بەدەر لەمە ئێمە پرۆگرامێکمان هەیە، پرۆگرامێکی هزرییە کە منداڵێکشمان لەوێ بەشداری ئەکات کە خۆی لەسەر ئاستی چوار وڵات یەکەم بووە، ئەویش هەر بەشداری ئەکات. ئەیسەلمێنێ کە منداڵ چەندە بەتوانایە. مناڵ لە تەمەنێکی زۆر کەمە، هەشت ساڵە، نۆ ساڵە، ئەتوانێ بە مانای کەلیمە بەم دەسانی ژمارە کۆکاتەوە، ژمارە لێ دەرکا، کەڕەت کا، توان کا. کەواتە ئەمە بە دایک و باوک ئەڵێین منداڵەکەی تۆ زیرەکە، بەڵام تۆ ئەتوانی ئاڕاستەی کەی بەرەو کوێ؟ تۆ ئاڕاستەی بەرەو لێهاتووەکانی پەرە پێ بێی، زیاتر بەرەو باشتری بەری و خۆشت ئەتوانی بەرەو لەناوبەر چۆن بڵێی لەناوی بەری یانی باش ئەو ئەم توانای بگەینی. چالاکیانە کە ئێوە ڕێکتان خستووە یان هاوچەشنی ئەمە چۆن سوود بە مناڵان بە شێوەیەکی گشتی ئەگەیەنێت؟ وەکو ئەم چالاکیە چۆن سوود بە مناڵان یەکێ لەو شتانەی کە سوود ئەگەیەنێ بریتیە یەکەم ئەو کاتە بە کاتێکی چۆن بڵێی سوودمەند بوونەوە بەسەر ئەبەن دوو منداڵان کۆمەڵە منداڵی جیاوازتر ئەبینن کە هەریەکە و لە هەڵەبجە شەهید و مناڵمان بۆ هاتووە لە سێ واتە سایەق تەنیا مناڵمان بۆ مناڵانی هاتووە سلێمانی نین؟ بەدەر لە مناڵی سلێمانی خۆی ڕێژە زۆرەکە لە سلێمانیە بەڵام مناڵ لە دەرشوە هاتووە لە هەولێرەوە مناڵ هاتووە باوکەی وتی مامۆستا من حەزەکەم وتمە قورسە بۆ تو وتی مامۆستا من حەزەکەم من حەزەکەم ئەو ڕێگایە ببڕم بەس تەنها حەزەکەم ئەو چالاکیە هەبێ کەواتە ئەمە گەورەی سلێمانیش نیشانەیە کە سلێمانی هەمیشە پێشەنگە لە شتە جوانەکان هەمیشە پێشەنگە باشە. لەوەی کە خەمخۆرە بۆ چالاکیە و جوانەکان. میواندارەتیەکی زۆر باشیش لە سلێمانیە پێشکەش بە میوانان بە تاکید ئەکرێ. یانی ئەوە دڵخۆشیە بۆ ئێمە کە زۆر باشە. هەمیشە بەو شازی ببینین. تا چەند ئەم ماراسۆنە ئەبێتە دەرفەتێک بۆی کە ئیتر مناڵ لە تاقیکردنەوە تەواو بووە بۆی لە پشووەکانیا هەوڵ بات لە ڕێگەی دایک و باوکیەوە یەکێ لە خولە وەرزشیەکان هەڵبژێرێ و بتوانێ تیایا تواناکانی خۆی تیا بە ببینێتەوە. تاکید ئەمە دەرفەتێکی زۆر باشە بە تایبەت لەو ڕاکردنە باوکەکە هەست دەکا مناڵەکەی زۆر باش ڕاکا هەست دەکا مناڵەکەی زۆر چالاکە کاتە لە ئێستا بۆی دەرەکەوێ من دڵنیام هەر ئەمڕۆ حاڵەتانە ڕۆیە باوک گەلۆ چێ تا ئێستا بەهرەی مناڵەکەی بۆ دەرنەکەوتووە تا ئێستا نازانێ مناڵەکەی چەند ورد وریایە تا ئێستا نازانێ مناڵەکەی چەنێ چالاکە چەند جوانە ڕوا چۆن چۆن چالاکی ئەنجام چەند contact ێک چەند دڵخۆشە ئۆتۆماتیکی ئەمە وای لێیەکا منداڵەکەی بۆ لای بۆ بەشێکی وەرزشی بنێرێ بۆ حەزێکی خۆی بنێرێ کە من هەمیشە بە دایک و باوک ئەڵێم تکایە بە ئاڕاستەی خۆت زۆر کا مناڵ مەنێرە بڵێ ئەزیزەکەم حەزت لە چ شتێکە بۆ نە مناڵمان هەیە باوک هاتوو تیتی حەزی لە وێنە کێشانە ڕەنگە زۆر کەم بایەخ بە وێنە کێشان بە ینی خەڵکی خۆمان بە گشتی بەڵام ئێمە هاتین بۆ نمونە وتیتی مامۆستا بە VIP یش بێ من وێنە کێشان بێ ئەمە ئەگەر کات بەسەربردنیش بێ بەس چێژ لەو کات لەوی نی ببینێ لەو بەهرەی ببینێ ئەمەش بە هەمان شێوە ئێمە وەکو پەیمانگای زەنگین هاتین لێرە شتێکی تریشمان بۆ دایک و باوکان کرد وتمانە هەر دایک و باوکێ لە ماڕاسۆنەکە بەشدارە ئێمە سێ کۆرسیش لە پەیمانگای خۆمان ئەکەینە دیاری بۆیان. یانی ئێمە دووبارە دووبارە وەکو خۆشەویستییەکە نەک دیارییەکی جۆرجۆرەکان ترە. تەکنیکی گشتی گەی بێ وتمە ئەسپ سواری کاراتی تۆپی پێ ئەکەینە دیاری بۆ هەر مناڵێک لە ماڕاسۆنەکە بەشداری کە یان بێتە ناو پەیمانگای زەنگینەوە ئێمە لە خزمەتیا بین. ئەمە بۆچی کردومانە؟ تەنها هەدەفمان ئەوەیە ئێمە خزمەتی منداڵ کەین چونکە کە خزمەتی ئەوانمان کرد ئەوانش خزمەتی ئێمە ئەکەنەوە. لە ڕووی ئەمە یەکێکە. پێداویستی جلوبەرگ و پێڵاوشتەوە بۆتان ئامادە کردوون؟ وەکو خۆمان وەکو پەیمانگای زەنگین تیشێرت و کڵاومان بۆ تەرتیب کردوون هەمووی بە یەک پۆشییەکەوە یانی هەمووی بە یەک ستایلی جوانەوەیە باشە. ئامادە بن و یەکەم و دووەم و سێیەمەکەش دیارییەکی جیاوازتر وەرەگرن بەڵام وەکو ئاماژەم پێیا هەموویان دیاری وەرەگرن تەنها یەکەم و دووەم بەرنامەیەکی وامان هەیە کە یەکەم و دووەم و سێیەمەکە کاسەکەیان وەرگرن هەر سێ نەفەر ئەو 130 نەفەرە 140 نەفەرە کە لەگەڵ ئەو یەکەم و دووەم و سێ هەموویان بەیەکەوە کاسەکەی لەگەڵا بەرزکەنەوە هەموویان بەیەکەوە دڵخۆشەکەی بۆ ئەوەی کەس هەست بە کەمی نەکا کەس هەست بەوە نەکا ئەو یەکەم بوو ئەم دۆڕاوە یانی یەکێ لەو شتانەی کە دامناوە سێ چوار کۆمەڵناس و دەروونناسم داناوە کاتێک یاریەکە تەواو بوو ئەو مناڵانی هەست دەکەن پێتاقەتن یەکسەر بچن بۆ لایان ئۆتۆماتیکی بەو شێوازە تەکنیکانە بەکاری بێنن چونکە ئەبێ ئێمە دڵیان خۆشکەین یانی بەدیلی وەشمان خواستوە هاتین لێ کۆمەڵە کەسمان داناوە کە خۆیان لەگەڵ منداڵە تەعامولەکەن یەکسەر هەر منداڵە تەواو بوو منداڵ عاتەم وایە یەکسەر پێتاقەتی دەرە بڕێ ئەمەش خۆی یانی تەبعیە شتەکە ئێمە یەکسەر ئەچین بۆ لای یەکسەر دڵی جیهانی مناڵیش سەحەر زۆر جیاوازە ینی بۆ نمونەمە بۆ گەورەیەک بێ ئەڵێی کێبڕکێیەکەی کێ توانی یەکەمی بەدەست بەڵام بۆ ئەمەیان لەوانەیە زۆر کات ئێستا ئەگەر ئەمە ئەمڕۆ بەڕێوە بچێت لەوانەیە زۆر مناڵ ئێستا پێی بڵێی بەشدارە بیت بڵێ نەخێر بەڵام ئێوارەکە ئێوارە ببینێ ئەم هەموو مناڵە بە کڵاو و تیشێرت وەک لەیەکەوەیە لەوانەیە بێ حەز کا بەشدار بێ ئامادەکاریتان بۆ ئەمە کردووە؟ ئیشکالێکمان لەوەیا بۆ دروست بووە یانی ئێستا من دڵنیام خەڵکێک زۆر زۆر تێم بەڵێ بەس بۆ ئەوەی حەز کا کڵاوێکی بێتیش لەگەڵ مناڵەکانا بەتاکید ئێمە ئەو شتانە ئاساییە ئەیدەین بەڵام لەبەرئەوەی منداڵەکان تەمەنیان حەساسە شەش بۆ دوانزەیە ئێستا زۆر کەس پێشنیاریان بۆ کردین بۆ لەسەرو پێنسە کەس وەرتان نەگرتووە و خۆتان ئاگەدارن مەسافەی پارکی ئازادیەکە یانی زۆر پانەکەی ئەگەر زۆر قەرەباڵغ بێ منداڵیش خوا نەخواستە شتێکی بەسەر بێ گرفتێکی بۆ دروست بێ بەڕاستی مەسئولیەتێکی قورسە ئێمە هاتوین ئەمساڵ بە quality یەک و شێوازێکی زۆر جوان ئیشەکە ئەکەین بەڵام بەرنامەمان وایە یانی هەر لێسەوە بەرنامەمان بۆ داناوە بۆ ساڵی داهاتوو لە هەمان بەروارە. چالاکەکە زۆر لەوە گەورەترەکەین با ئەمساڵ سەکۆ سەدایەکی بە قوتی هەبێ جوان و کوالیتیەکی هەبێ و بەڕاستی دڵی 130 مناڵ 150 مناڵ خۆش کەم ساڵی داهاتوو کەن چەنا کەسی کە ئەیبینێ زیاتریشەکەین یانی بۆیە بەرنامەمان وا داناوە بتوانین ئەمساڵ ئەمە کۆنترۆڵ کەین زۆر بە جوانی ئەنجامی دەین زۆر بە سەرکەوتووی شتەکان پێشکەش بکەین دڵی یەک مناڵ نەیشێنین دڵی یەک مناڵ بۆ نمونە پێتاقەت نەبێ ئێمە بتوانین ئەمە کۆنترۆڵ کەین چونکە ئەو کاتە کە ڕێژەکە زۆر بوو قورسە بێت ئەتانەوێ بە ڕێک و پێکی ئەمە ئەنجام بەن بۆی کە نمونەیەکی بەڵێ بە تاکید ئەمانەوێ ئێمە وەکو پەیمانگای زەنگین زۆر ئیش لەسەر quality ئەکەین ئەمانەوێ شتەکانمان زۆر بە quality بێ زۆر بە جوانی بکرێ بۆی کە هەر باوک و دایکێ بڵێ بەڕاستی مەبانای کەلیمە خزمەتتان کردین. منداڵ هەیە نەتوانێ بەشدار بێت یان مەرجەکە ئەو نەگرێتەوە؟ ئەو منداڵە ئێستا ئێمە یەکێ لە فۆرمەکان کە پڕمان نەکردەوە و تەواوی ویستم ئەوە ئاماژەش پێ بەم بەشداریکردن لە تەواوی ئەم چالاکیە هەمووی بێ بەرامبەرە هەموو تەواوی ئەو کولفانەی کە ئێمە ئەنجاممان دا و سەرفمان کردوە سپۆنسەرەکان هاوکاریان کردین هیچ بڕە دینار لە دایک باوک وەرنەگیراوە یانی تەنانەت پاسیشمان بۆ تەرتیب کردوون ئێستا ئەو خاڵەش ئاماژە پێم کە شتێکی گرنگە لەسەر ئەو خاڵە ئێمە لە فۆڕمەکە داماننا هەر مناڵێ ڕەبۆی هەبێ یان خوا نەخواستە حاڵەتێکی نەفەس چۆن بڵێ ئینی هەبێ کە نەتوانێت ڕاکە یان گرفتی بۆ بێ دایک باوکمان ئاگادار کردەوە وتمانە بەم ستایلە بەم شێوازە مناڵەکەت گرفتی بۆ دروست بێ دایک باوک گوتی لەسەر من مەسئولیەتی خۆم ئاساییە با ڕاکات بەڵام کەمترین ڕێژەی ئەو جۆرە مناڵانی تایە یانی بڵێم کە شتێکی وا نەبووە. مامۆستا لەگەڵ ئەوەی کە ئێوە فۆرمێکان داوە بە دایک و باوک لە فۆرمەکەیا ئەوەی تیایە کە ئێوە ئەچنە ناو پارکی ئازادیەوە لەگەڵ ئەوەی 150 مناڵ لەوێ کۆبێتەوە بێگومان 150 خێزانیش لەوێ هیچ نەبێت دایک و باوکیان نیە یاخو کەسوکاریانن چۆن ئاگایان لە پارکەکە بێ هەم لە ڕووی ژینگەییەوە هەم لە ڕووی پاکوخایەنیەوە ئەمەتان چۆن کارتان بۆ کردووە؟ ئەمەش یەکێکە لەو خاڵانەی کە ئێمە لە ڕێی پەیامەکانەوە چوار گروپێکمان بۆ دروست کردوون هەتا ئەمڕۆ پەیاممان بۆ ناردوون وتمان دایک و باوکانی ئازیز دەرفەتێک تەنانەت من پەیامێکم بۆ عەرز کردوون کە وتمە دایک و باوکانی ئازیز ئەمە دەرفەتێکشە ڕەنگە تۆ توانی عەلاگەیەک بێنی لە ناو پارکی ئازادی ئێمە ئەمڕۆ 200 نەفەر زیاتر بین ڕەنگە 400 نەفەریش تێپەڕین هەر کەسەوە لە شوێنی خۆشیەوە ئەتوانین چالاکیەک ئێمە خۆمان وەکو پەیمانگای زەنگین لە دوای ماڕاسۆنەکە لە دوای چالاکیەکە چالاکیەکی وا ئەنجام بەین کە حەزمان نەکرد وەکو باسکن باسکن بەس لێرە پێم خۆش بوو کە ئاماژەتان پێیە تەواوی ئەو شوێنانی مناڵەکان ڕایان کردو ئێمە پاکیەکەینەوە یەکێک لەو خاڵانی کە یەکین ئێمە هاتوین پارکەکە خزمەتی ئێمەی کردووە کەواتە ئێمەش دەبێت خزمەتی پارکەکەینەوە و بەرنامەشمان وایە لەگەڵ مناڵەکانیشا هەنگاوێکی وا دروستکەین ئەگەر دواتر دەرفەت بمێنێت بەرنامەیەکی وامان هەیە تەواوی ئەو شوێنی ئێمەی تیاین پاکی کەینەوە و بە دایک و باوکانیش ئەڵێین تکاتان لێکەین ئەم شوێنە شوێنی خزمەتکردنی ئێمەیە شوێنی خزمەتکردنی هەمووانە گەشتیارێکی زۆر لە دەرەوە دێن بۆ ئێرە با هەمیشە شوێنەکانمان پاک و ڕازاوە بێ ئێوەش ئەتوانن ئەمڕۆ هەر شتێکتان بینی کۆی کەنەوە یان خۆتان شت فڕە نێن ئەگەر نەتوانن کۆشی کەنەوە شت فڕە نێن ئەمە یەکێکە لەو خاڵانی کە زۆر گرنگیمان پێداوە و بە چەختیش ئیشی لەسەرەکەین و هاوکات ئەو خاڵی کە ویستم ئاماژەی پێ بم ئێمە هاتوین بە دایک و باوکانمان وتووە تکایە سەعات یەکی ڕێک منداڵەکانتان بێن بۆ پەیمانگای زەنگین بۆچی خۆتان سێ و نیو لێ بن منداڵەکان لە نێو پەیمانگا کۆمەڵی ڕێماییانەینێ بە هەمان شێوە بابەتی ژینگە پارێزی و ئەوانەیان بۆ باسەکەین، کۆمەڵە بابەتی پەروەردەیی کە گرنگی پێ بدەن و لەگەڵ ئەوەشا ڕەسم و ڤیدیۆ و کۆمەڵە شتیان ئەگرین چونکە مناڵەکان دوای کە ڕاکەن ئارەقەکەنەوە بۆ جۆ فەیسە نامێنن کە پێشتر هەبووە و لەگەڵ ئەوەشا بە پاس ئەیان بین زیاد لە چوار پاس ئەیان بین بۆ ئەوێ کە تیایدا جەوگۆڕینێکی خۆش هەبێ و هەر مناڵ و تیشێرت و کڵاو و چونکە ئەم جەوە دووبارە نابێتەوە یانی شتێکی زەرور و پێویستە ئەنجا بە ستایلێکی زۆر جوان دێنە ناو پارکی ئازادیەوە دایک و باوکەکان هەمیی بینن دڵخۆشیکی زۆر جیاواز دروستە بێ ئەمە کە لە ڕووی دەروونناسیەکانەوە کە زۆر کە هەڵسەگەن کردووە ئەڵێن کاتێک کە منداڵ دایک و باوکی دەبینی هەستی خۆشەویستی جیاوازە لەو کاتێک کە بەردەوام لەگەڵیەتی کەمە یەکێکە لەو خاڵانی زۆر گرنگیمان پێداوە بۆیە منداڵەکان کاتێک کە دابەزن دایکەکە و باوکەکەش بە هەمان شێوە ستایلی بۆ دروست دەبێت کە مناڵەکەی بینێ بە کڵاو و تیشێرتێکەوە دابەزە لە پاسەکە و خۆی ئامادەکە بۆ ڕاکردن ئەو نەجا یەکێ لەو شتانەی کە دڵنیام ئەمڕۆ جیاوازە دروست کە هانداین دایک و باوکە بۆ منداڵ کە ئێمە ئاماژەمان پێداوە زۆر ئاساییە هاوارەکەی چەپڵە لێی بە هەموو شێوازێک تۆ هانی منداڵەکەت بدە کە ئەمە دەرفەتێکە کە بەڕاستی منداڵەکە هەستی متمانە بەخۆبوونی بۆ دروست ئەبێت کە بەڕاستی مهیمە. دەستان خۆش بێت. من سپاسی ئێوە ئەکەم کە ئەم دەرفەتتان بێ بەخشی. کەناڵی کوردسات هەمیشە ئامادەیە و هەمیشە دڵسۆز و هەمیشە پێشەنگ بۆ لەوەی کە هاوکاری ئەم چالاکیە جوانانە بێ. ئێمەش وەکو پەیمانگای زەنگین لێرەوە سپاسی تەواوی ئەو سپۆنسەرانە ئەکەم کە بە بەسیترین شت هاوکاریمانیان کردووە و سپاسی تەواوی ئەو گەنجانەش ئەکەم کە لەگەڵمانن و دایک و باوکە ئازیزەکانیش کە پشتگیرن و بەشدارن منداڵەکانیان. دەستەکانتان خۆش بێت زۆر سپاس بۆ تۆ بە هیوای سەرکەوتن و بە هیوای ئەوەی کە ماراسۆنێکی زۆر دڵخۆشکەر بەڕێوە بچێت و گرفت بۆ هیچ منداڵێک دروست نەبێت ئەمە جێگەی شانازییە کە بتوان ئێوە کارێکی لەم شێوەیە بکەن ئەمە بۆ خزمەتکردنی مناڵانە و و توانی مناڵەکانمان بەرەو ئاڕاستەیەکی تر بەرین دووبارە سپاس بۆ ئامادەبوون دەستتان خۆش بێت.